بەجێ نایێ دەبێ ڕووبکەینە سارا حەقی ئادابی مەجنوونی لە شارا. کە چەرخ ئەسکەندەری دی دەردەدارە وتی ئەم هەم بووە هەم دەردی دارا. هەتا حەق ناسرە هەر حەقمە مەنزوور وەکوو مەنسوور ئەگەر بمکەن بە دارا. نەگەیمە ئەو جوانە و گەیمە پیری مەدەد یا پیری پیرانی بوخارا. لەبەر زار و نەزاری بوومە وەک پووش، دە ئەمجا ڕابوێرە من بە زارا. مەگەر تۆ عەرزی حاڵم کەی لە کن یار، قەڵەم، ساغی قسە من نیمە یارا. لەڕم دی زاهیدەم زستانە زانیم، کلک نادا بە زرپنگی بەهارا. وەرە دەستێ بە خوێنم کە نیگارین. خوێنی من حەڵاڵت بێ نیگارە. زوو ئەو شۆخە لە عاشق وەردەچەرخێ لەگەڵ کەس چەرخە ئەو ناکا مودارا. مژەی خوێنێ دەکا هەر لەحزە سەیرە ئەمەندە گوڵ لە بن یەک نووکە خارا. کە شک بە مەحویا هەر شەربەتی مەرگ لەسەر ئەرزا نییە ئاوی.